سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بینەرانی ئەزیزی شارپرێس، بە شێوەیەکی ڕاستەوخۆ لە باخی گشتی هەڵەبجەوە لەگەڵتانین. ئەمڕۆ لە باخی گشتی هەڵەبجە پێشەنگای کاری دەستی خانمانی هەڵەبجە و دهۆک بەڕێوە دەچێت. ئەم پێشەنگایە لەلایەن نێتوۆرکی فێمینیستی کچان هەروەها پاڵپشتی ڕێکخراوی ئێمە و بە هەماهەنگی ڕێکخراوی نەرویجی نێودەوڵەتی ئەم پێشەنگایە بەڕێوە دەچێت. هەر لەنێو ئەم پێشەنگایەدا پانێڵێک بەڕێوە دەچێت بە ناونیشانی گرنگی هەبوونی داهاتی ئافرەتان و هەستانەوەی ئافرەتان بۆ لەنێو کارەساتەکاندا بە میوانداری خاتوو کوێستان زانیاری زیاتری لێوە دەکرین. خاتوو کوێستان، سڵاو لێبێت، ئەم کاتت باش، سپاس بۆ تۆ. ئامانجتان چییە لە کردنەوەی ئەم جۆرە پێشەنگایانە؟ دیارە ڕێکخستنی ئەم پێشانگایە و ئەم پانێڵە بە ئەو بەهۆی ئەوەوەیە کە بتوانرێت چۆن گەنجان یاخۆ ژنان هەلی کار بۆ خۆیان بدۆزنەوە. دیارە ئەم پێشانگای ئەمڕۆش و هەروەها ئەم پانێڵەکە بە سەرپەرشتی ڕێکخراوی ئێمە و هەروەها ڕێکخراوی نێتوۆرکی کچانی فیمێنستی کوردستان و ڕێکخراوی نەرویجی نێودەوڵەتی ساز کراوە و هەروەها بە هاوکاری کاری دەستی ژنانی دهۆک و 10 ژنانی یەزیدی بەشداریان لەم پێشانگاکەیا کردووە بۆ دەرخستنی تواناکانیان کە دوای ئەو نەهامەتیانەی کە ژنان و کچان بەسەریانە هاتووە بتوانن چۆن هەستنە سەر پێ و پاڵ بڵێین پشت بە خۆیان ببەستن بۆ دۆزینەوەی هەلی کار، بتوانن لە کۆمەڵگایا جێدەستیان دیار بێت و نموونەش بن بۆ ئەو کەسانەی کە هەنێک ئیشیان پێ لەنگە بیکەن. بەڕاستی ئێمە گرفتی ئێمە لە کوردستانا ئەوەیە زۆر جار کار هەیە بەڵام بەداخەوە گەنجەکانمان نایانەوێ ئەو کارە بکەن لەبەرئەوەی ئیشکردن لە هەر بوارێکا بێ عەیب نیە. زۆر گرنگە ئێمە بتوانین هەموو کارێک بکەین و بۆ ئەوەی پاڵپشتێکی دارایی خۆمانمان هەبێت هەم بۆ خۆشمان و بۆ خێزانەکەشمان. کوێستان خان، بەڕێزتان وەک خانەخوێی هەڵەبجە و سەرۆکی شارەوانی تا چەند گرنگیتان بەم جۆرە پێشەنگایانە داوە، بۆچی شاری هەڵەبجە و دهۆکتان دیاری کردووە؟ بەڵێ دیارە ئەمە کارەکە وەکو بە سەرپەرشتی ڕێکخراوی ئێمە و نێتوۆرکی کچانی فیمێنستی کوردستان و هەروەها ئەو ڕێکخراوە نێودەوڵەتیەی نەرویج کە سەرپەرشتی کراوە. دیارە من بۆ خۆم زۆر پەیوەندیەکی زۆر باشم هەیە لەگەڵ ڕێکخراوی ئێمەیە، لە زۆر کار و چالاکیەکانا بەشدارم. بەندە جگە لەوەی کە سەرۆکی شارەوانیە، چالاکوانێکی بواری ژنانم، پەیوەندیەکی باشم هەیە لەگەڵ سەرجەم ڕێکخراوەکانا. پێمان باش بوو ئەم جارەش ئەم جۆرە چالاکیانە بۆی پەیوەندیەک دروست بێت لەگەڵ ژنانی یەزیدیی دهۆک و هەروەها کچانی دەستڕەنگینی هەڵەبجە بۆ ئەوەی ئەم پەیوەندییەکی لێکنزیکبوونەوە هەبێت لە کار و دەستەکانا. دیارە ئەم پەیوەندییانە زیاتر کچان و ژنان هان ئەیا کە ئەوانیش ئەو کارانەی کە ئەیکەن بەردەوامی پێ بەن. سپاس بۆ ئێوە. زۆر سپاس خاتوو کوێستان، سپاس بۆ تۆ. بەڵێ بەڕێزان، وەک لە دیمەنەکاندا دیارە خانمانی هەڵەبجە و دهۆک هاوبەشی کارێکیان ئەنجام داوە لە نێو کارە دەستییەکانی ئەوە کە خۆیان هێناویانە لە نێو پارێزگای هەڵەبجە نمایش دەکەن. بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەڕۆمە لای خاتوو دێرین، دێرین خدر، چالاکوانی بواری مافی ئافرەتان. سڵاو لێبێ خاتوو دێرین، بەخێر هاتن بۆ هەڵەبجە، ئامانجتان چییە لە کردنەوەی ئەم جۆرە پێشەنگایانە؟ سڵاو لە ئێوەش، زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. ئامانجمان لەوەیە کە تێکەڵکردنی دوو کلتوری زۆر دوورە لە یەکەوە، چونکە شنگال زۆر دوورە لە هەڵەبجەوە، لەوانەیە نزیکبوونێکی وا نەبێتن لە نێوان جڤاکی شنگال و جڤاکی هەڵەبجە. بۆیە یەکێکی تر لە هۆکارەکانیش ئەوە بوو کە بڵێین ئەو کارەساتێک کە بەسەر شنگال هاتووە بەسەر هەڵەبجە هاتووە هیچی لە جینۆساید کەمتر نییە. بۆیە ویستمان کچان و ژنانی شنگالیش بزانن لە دوای ئەوەی کیمیابارانی هەڵەبجە و ئەو مەینەتیانی بەسەر خەڵکی هەڵەبجە هاتووە چۆن ژنان توانیان جارێکی تر هەستنەوە سەر پێیەکانی خۆیان و بتوانن بگەڕێنەوە بۆ ژیان. ئێوە وەک چالاکوانی مافی ئافرەتان تا چەند گرنگی بە ئەوە دەدەن کە خانمان لە نێو ماڵا نەمێننەوە کاری خۆیان هەبێت و داهاتێکی تایبەت بە خۆیان هەبێت؟ بێگومان هەر کەسێک چ ژن بێت چ پیاو بێتن ئەگەر خاوەن داهاتی خۆی بێتن زیاتر ئەتوانێت جێگەی خۆی بکاتەوە لە ناو کۆمەڵگا، زیاتر ئیعتیمادی لەسەر شانی خۆیەتی، بەتایبەت ژنانیش چونکە ئێمە بڵێین لەم کۆمەڵگای ئێمەیە تۆزێ داخراوە بۆ ژنان، بۆیە گرنگی داهات بۆ ژن زۆر زۆر پێویستە بۆی بتوانن جێگەی خۆیان و جێپەنجەیان دیار بێتن لەناو کۆمەڵگەیە، چۆن بڵێین منەتیان بە کەس نەبێتن بۆی بتوانن بژێنن، لەبەر ئەوەی کە هەندێک کەسێکی تر بژیێنێت ملکەچی زۆر بڵێین ناخۆشی و دەردەسەری بێت لەناو ماڵە و لەناو چوار دیواری ماڵا بمێنێتەوە. زۆر سپاس. دەست سپاس بۆ تۆ بەڕێزی. بەڵێ بەڕێزان وەک لە دیمەنەکاندا دیارە ژمارەیەک لە خانمانی دەستڕەنگینی شاری هەڵەبجە و پارێزگای دهۆک لێرەدا ئامادەن و کارە دەستیەکانی خۆیان نمایش دەکەن. ئەمە یەکێکە لەو پێشەنگانە کە دیمەنەکان دەگوازینەوە و کە هەم خانمان بە کاری خواردن و دروستکردن و کاری دەستی خۆیان لێرە بەشداری دەبێت و هەروەها چالاکی هونەریش لێرە بەڕێوە دەچێت بەپێی ڕێکارە تەندروستییەکان ئەم چالاکیە بەردەوام دەبێت.